هێرۆ هێرۆ خانمان لەگەڵە لە چەمچەماڵەوە هێرۆ سڵاوت لێبێ. بەڵێ سڵاو لە تۆش باشی خاتوون. چۆنی هێرۆ خان؟ زۆر سپاس باشم تۆ چۆنی؟ یاخوا باش بیت هێرۆ خان تۆ دوا پەیوەندی ئەم شەومانیت هێرۆ خان دەنگ و باس چۆنە؟ الحمدللە سپاس بۆ خوا باشین ئێوە چۆنن کارمەندەکانمان چۆنن؟ سپاس بۆ خوا هەموومان زۆر باشین سڵاو ڕێزمان بۆ هەیە هێرۆ خان. زۆر سپاس دەکەم خاتوون. سپاس بۆ تۆ هێرۆ بچین لای پرسیار. شتێکتان پێشکەش دەکەم پێشکەشتان کەم؟ پێشکەشمان کە من زۆر دڵخۆشەبم هێرۆ خان. بەس ئەگەر وەڵامەکەم ڕاست بێت با جارێ پرسیارەکەم لێ بکەی وەڵامەکەم ڕاست بێ شتەکەم پێشکەش کە من هاوکاری دەکەم. بەس سەرچاو ئەلێ ڕۆژێکیان دوو شێت پلان دائەنێن کە چۆن لە شێتخانە ڕابکەن بەڵێ. و شەوەکەی ڕائەکەن بەڵام بۆ بەیانەکەی ئەگەڕێنەوە شێتەکانی تر لێ پرسن بۆچی گەڕانەوە وتی تەنها بۆ تاقیکردنەوە بوو بەتەمای ئەمشەو ڕاکردن. یانی شێتەکان کە لە شێتخانە ڕایان کرد دووبارە گەڕانەوە بەس بۆ تاقیکردنەوە دووبارە گەڕانەوە بەڵێ. دەستەکانت خۆش بێت هێرۆ خان بچین لای پرسیار. زۆر سوپاس هاوکاریشم بکەی بەڵێ. کام لەم دوانە سێیەمیان نییە؟ باران و بەفر، خۆر و مانگ، زستان و هاوین، شەو و ڕۆژ. وەڵای لەم کاتەیا کارەباشمان بڕا دووبارە کەیتەوە. کام لەم دوانە سێیەمیان نییە؟ باران و بەفر، خۆر و مانگ، زستان و هاوین، شەو و ڕۆژ. باران و بەفر ئەبێ هاوکاریم بکەی خاتوون. باران و بەفر دڵنیایت هێرۆ خان؟ نەوەڵا هاوکاری مەکە با شەو ڕۆژ بێت. شەو و ڕۆژ. هاوکاریم کە شتێکم پێشکەش بکرد. کۆنتڕۆڵ شەو و ڕۆژ وەربگرین. شەو و ڕۆژ وەرئەگرین. پیرۆزە وەڵامەکەت ڕاست بوو هێرۆ خان تا کۆتایی پڕۆگرام لەگەڵمان.